علی حەمەساڵح ماڵە سوتاوەکەی پێ کۆنتڕۆڵ ناکرێت. علی حەمەساڵح چۆن لە ڕێگەی کۆمسیۆنەوە ڕێگە لە باڵە ناڕازیەکەی ناو حیزبەکەی دەگرێت. حیزبە ساواکەی علی حەمەساڵح دەبێتە دوو بەشی جیاواز و ئێستا باڵە ناڕازیەکە کە بە خوێنی سەری علی حەمەساڵح تینوین بوونەتە هەڕەشە و ناوبراو لە ڕێگەی دەسەڵاتەوە هەوڵی سڕکردنیان دەدات. بە گوێرەی زانیاریەکانی واگۆن علی حەمەساڵح بڕیاردەری ڕەوتی هەڵوێست لە ڕێگەی پەیوەندی و نزیکی لەگەڵ گروپەکانی حەشدی شەعبی هەوڵ دەدات کۆمسیۆن حیزبێک تۆمار نەکرێت کە لەلایەن باڵە ناڕازیەکەی ناو حیزبەکەیەوە دروست بکرێت. علی حەمەساڵح ترسی لە جوڵەکانی هێرش عەبدولڕەحمان ئەندامی پێشووی ڕەوتی هەڵوێست و دەستەی دامەزرێنەری حیزبەکە هەیە. بەو پێی علی حەمەساڵح پێی وایە ئەو کەسە هەڕەشەیە بۆ سەری و دەتوانێت بە دروستکردنی حیزبێک و هەڵماڵینی چەند نهێنیەکی ژیانی کۆتایی بە ڕەوتی هەڵوێست بهێنێت. هێرش عەبدولڕەحمان کە معارەزەی علی حەمەساڵحە دوو کاندیدی دەرچووی پەرلەمانی لە ناو ڕەوتی هەڵوێست دەرهێنا و لەگەڵ خۆی ڕەوتی هەڵوێستیان بەجێهێشت و چەندین جاریش لە ڕێگەی سۆشیال میدیاوە هێرشیان کردوتە سەر علی حەمەساڵح و چەندین نهێنیان ئاشکرا کردووە و بە پیاوی گوماناوی و ژێربەژێر ناویان هێناوە. هێرش عەبدولڕەحمان کە ئێستا کۆمەڵێک ئەندامی چالاکی ڕەوتی هەڵوێستی لەگەڵە و چەندین پێیجی میدیایشی لەگەڵە پێشووتر کاریان بۆ ڕەوتی هەڵوێست دەکرد. تا ئێستا بێدەنگە و جوڵەی نەکردووە. هەر ئەمەش ترسی گەورەی لە دڵی علی حەمەساڵح و حیزبەکەیدا دروست کردووە.